الله على سيدنا محمد سيد الأولين والآخرين وعلى آله وأصحابه أتباعه وجاهدين في أجمعين إلى يوم الدين. ئازیزان و خۆشەویستان، شەوی تری جومعەی مبارەکە لە خزمەت سیرەی پاکی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم، ئەو کتێبەی جەنابی مامۆستای مدەڕیس مامۆستا عەبدوڵڵای هەرتەلی و هەروەها باقی سیرەکانی تر، بە تایبەت کتێبی ڕەو، کتێبی مامۆستا مەلا کەریم کە الولد العنبریە فی سیرة خیر البریە، گەشتین بە غەزاکانی پێغەمبەری خوا. یەکێتر لەو غەزانەی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم کە خۆی بەشدار بووە تیایا، غەزای بەنو مستەلیق. بەنو مستەلیق ئەو غەزا و پێغەمبەری خوا خۆی بەشداری کرد و سەرۆکاری کرد و سەرپەرشتی کرد و هەروەها پێشی وتێ المڕیسیع لای قودەید کە شوێنێکە لە مەدینە و لە حیجازە. بەهەرحاڵ هەواڵێک گەشتە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم. غەزای بەنو مستەلق چۆن ڕوویا؟ هەواڵێک گەشتە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم، هۆزی بەنو مستەلقە بە سەرکردایەتی حاریسی کوڕی ئەبی ضرار ئەیەوێت هێرش کاتە سەر پێغەمبەر و سەحابەی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم بە دەستکیسەی منافقەکان. جا پێغەمبەری خوا صلی الله علیه وسلم کە بەمەی زانی، لە ڕۆژی دووشەما بوو، مانگی شەعبان بوو، ساڵی پێنجەمی کۆچی بوو، پێغەمبەری خوا صلی الله علیه وسلم ئەصحابی کۆ کردو 700 ئەصحابی لەگەڵ خۆی ئامادە کرد لە مهاجرین و لە ئەنصار. ئاڵا و پەرچەمی مهاجرین و کۆچەرەکانی دا بەدەست حەزرەتی ئەبوبەکر سدیقەوە و هەروەها ئاڵای ئەنسارەکانی دا بەدەست سەعدی کوڕی عوبادەوە کە دوو کەسی معتەمەدی پێغەمبەری خوا بوون صلی الله علیه وسلم، حەزرەتی ئەبوبەکر هەم حەزرەتی سەعد. پێغەمبەری خوا صلی الله علیه وسلم بە زەیدی کوڕی حارثی فەرموو تۆ لە مەدینە جێنشینی ئێمەیت و سەرۆکاری مەدینە ئەکەیت. پێغەمبەری خوا عادەتی وا بوو بۆ هەر شوێنێک ڕۆیشتایە ئەمیری سەفەری دیاریە کرد و هەروە ئەمیری ئەو شارێکی لەجێی خۆی دیاریە کرد بۆ ئەوەی کەوا گرفت و کێشە ڕوونەدا. ئەگە گرفت و کێشەی ڕوودا ئەبێ ئەمیرە چارەسەری کات. بۆیە وا سوننەتە ئینسان کە چووە سەفەر لەگەڵ ڕەفیق و برادەرا، ئەگەر دوو نەفەر یەکیان گەورەی ئەوی تریان بێ، ناکرێ ئەوە گەورە بێ ئەوی گەورە بێ، سێ نەفەر یەکیان ئەمیر بێ، ئەبێ گوێڕایەڵی بکەن. پێغەمبەری خوا ئەفەرمێت گوێڕایەڵی گەورەی خۆتان بکەن و کاری بۆ مشاوەرە بکەن، ئەو گەورە ئەگەر عەبدێکی حەبەشی قژلولیش بێت ئێوە واجبە ئیتاعی بکەن. ئەم سوننەتانەی پێغەمبەری خوا ئێستا جێبەجێ ناکرێن، بۆیە خەڵک لەو پەڕی داماوی قوڕبەسەریایە، نە مشاوەرەیەکە، نە ئەمیری هەیە، نە گەورەی هەیە. یعنی بەڕاستی کابرا وتی ئیمڕۆ ئێمە کێشەی ئەمیرمان نییە، مەئموور نییە. یعنی ئەمیر زۆرە بەس مەئموور نییە. یعنی ناکرێ عالەماوی گەورە بێ، و ئەبێت کەسێک مەسەلەی گەورە بێ و گەورەکەش مەسەلە گەورەیەک لە شەرعەوە بڕا، لە دینەوە بڕا، مەسەلەی مانای ڕەفاقەت و سەداقەت بزانێ. پێغەمبەری خوا حەزرەتی زەیدی دانا لە جێی خۆی و ئینجا خۆی لەگەڵ لەشکرەکە ڕۆیشت پێغەمبەری خوا تا گەیشتە مڕەیسیع کە لە لای قودەیدۆ، کە شوێنێکە لە نزیکی مەدینە و لە بەینی مەککە و مەدینە. کاتێکەوە گەشتنە ئەو مەنتەقە تەقریبا یەک سەعات هەردوولا بە تیر ئەیان نا بە یەکتریوە، هەم ئەسحابی پێغەمبەری خوا هەم هێزی کافرەکان کە هاتوون بۆ پێغەمبەری خوا و سەحابەی پێغەمبەری خوا، یەک سەعات بەس تیریان نا بە یەکەوە. تەقریبی 10 کافر لەم غەزا کوژرا، مسوڵمانێک کوژرا، ئەویش بە غەڵەت کوژرا. پێغەمبەری خوا فەرمووی ئەم تیر شەڕ شەڕە تیرکەوانە بە عەمەل نایە، خۆتان ئامادەکەن وەک هەڵمەتی یەک پیاوی تەنها بە یەک دەست و بە یەک گیان هجوم کەنە سەریان. ئەمە تەنها خدعەی حەربی پێغەمبەری خوا بوو. بەم گوێگرتنی پێغەمبەری خوا و هەڵمەتەی کە پێغەمبەری خوا فەرمی بە یەک هەڵمەت ئەسحابەکان بە یەک دەست بە یەک هجوم هجومیان کردە سەریان، هەموویانیان گرتن، 10 کافریان کوشت، حتا ئەوان بە ژن و ماڵێک هاتبوون، یعنی وا هاتبوون بژن و ماڵیان تیا بچێت، بۆیە خۆیان گیران، 10 کافریان لێکوژرا، ژن و ماڵیان بە دیل گیرا، هەموویان بە دیل گیرا. عادەتی ئەو کاتەی شەڕیش وا بوو ئازیزان و خۆشەویستان، زۆر جارێ لەوە چێ ڕەخنە بێتە سەر ئیسلام بڵێن ئەوە ئەو ما مەلەکەت ئەیمانەکم یعنی چی؟ بۆچی مەسەلەی لە ئیسلاما لە غەزاکانا ئافرەت گیرا و کراوە بە کۆیلە؟ کراوە مەسەلەی بەجارێ بە سەبایا. عادەتی عەرەب وابووە، ئیسلام تۆزێ کردنی بە بەشەر. ئەینا عادەتیان وابوو ئەم قەبیلە ئیدا بەسەر ئەو قەبیلە، ئیتر ئەم قەبیلەیان سەرکەوتایە بەسەر ئەو قەبیلە، ڕێک و پێک ژن و ماڵ و عایلەی هەمووی داگیر ئەکرد بە خۆی. هەر هەمووی. ژنی ئەبرد، کچی ئەبرد، ئەیکرد بە خێزانی خۆی. ئەیکرد بە کۆیلە، ئەیفرۆشت. ئیسلام ئەوە نەیەشت. جا کە ئەوان وا هاتبوون هەرچی مەسەلەی پێغەمبەر و سەحابە و خێزانی پێغەمبەر و مەسەلەی ئەسحابەکان هەموویان بگرن بیگەنەوە خۆیان وا هاتبوون. بەڵام پێغەمبەر پێغەمبەری خوایە، خوا دیفاع لە موسڵمان ئەکات، جا پێغەمبەرەکەی خۆی صلی الله علیه وسلم ئەسحابی ئەگەر بەگوێی پێغەمبەر بکەن دایمە سەرکەوتوون، موسڵمان بەگوێی پێغەمبەر دایمە سەرکەوتووە. لەم غەزا ئەم کافرانە بە ژن و ماڵ هەموویان گیرا. کاتێک گیان یەکێک لەوانە کچی سەرکردەی ئەو هۆزی بەنی مستەلەقە یعنی بە ناوی بڕەی کچی حاریسی ئەبی ضرار کچی ڕئیسی قەبیلەکان گیرا کەوتە دەستی سابتی کوڕی قەیس، پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم بانگی کرد فەرمووی ئەی سابت ئەم ئافرەتە نابێ لای تۆ بێت. پێغەمبەری خوا لێی سەند بۆی کە نەکاتە کۆیلە، چونکە ڕئیس یان پێغەمبەری ئەو حسابانەیە کرد. طبعا هەندێکیان پێغەمبەری خوا داوای ئیسلامی لێ کرد، موسڵمان بوون و پێغەمبەری خوا ئازادی کردن. هەندێک تریشان لەوانە پێغەمبەری خوا فەرمووی ئەم ئافرەتانە ئەبێ حەیا حورمەتیان پارێزن و بە پارە خۆیان ئازاد کەن، یعنی کەسوکاریان بێن بە پارە ئازاد نەوان کە نەگیراون بێن ئازادان کەن. یعنی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم حساب و کتابەی لەلا بوو. بڕە کۆیلە بوو. پێغەمبەری خوا صلی الله علیه وسلم قورئانی ئیجازەی داوە، ئەصحابیش ئەیانتوانی هەموو تەسەڕوفێکی لەگەڵا بکەن، بەڵام پێغەمبەری خوا حسابی ئەوەی کرد کە ئەمە کچی ڕئیسی قەبیلەکەیە. و پێغەمبەری خوا داوای موسڵمان بوون لێکە موسڵمان بوو. ئینجا پێغەمبەری خوا فەرمووی من مارەت ئەکەم، مارەی کرد لە خۆی پێغەمبەری خوا صلی ناوێکی گۆرانە ناو جوەیرە، دوایی ئافرەتێکی دایکی ماداران بوو. بەهۆی ئەم خزمایەتی و پێغەمبەری خوا کرد ئەم ئەمانەی کە پێغەمبەری خوا کردوێتی ئەم ژنهێنانی زۆر حیکمەتی تیا بوو. پێغەمبەری خوا کە ئەم ئافرەتەی مارە کرد لە خۆی، یەکسەر ئەسحابەکان هەرچی ئافرەتیان گرتبوو هەموویان ئازاد کرد، هەرچی گەنجیان کردووە هەمووی ئازاد کرد. لەبەر پێغەمبەری خوا خزمەتی لەگەڵ ئەم قەبیلە دروست بوو. ئەم قەبیلەیش یەکسەر ڕاستەوخۆ بە ڕئیسی قەبیلەکەیشەوە ئیمان و ئیسلامی خۆیان ئیعلان کرد، لەگەڵ پێغەمبەری خوا بوون بە خزم. ئەمە حیکمەتی پێغەمبەری خوا بە صلی الله علیه و سلم، ویستویەتی شەڕەکان بکوژێنێتەوە نەیەنێت. مهما کان کابرا گەر موسڵمانیش نەبێت بەم زەواج و بە هۆکاری مەسەلەی زەواج و مەسەلەی پرۆسەی هاوسەرگیری خزمایەتیە دروست بێ، ڕەحم و سۆزە دروست بێ لە نێوانیان. جوەیرە ئەو ئافرەتە بوو کە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم بەیانێکیان دانیشتبوو، طبعا نوێژی بەیانیان کردووە، جوەیرە بەسەر بەرماڵەکەی خۆی دانیشت، ئافرەتێکی زۆر تەقی و نەقی بوو. پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم ڕۆیشتە دەرەوە هاتۆ نزیکی چێشتەنگا تقریبی جوەیرە هەر لەسەر بەرماڵەکە بوو خەریکی عیبادەتە بوو عیبادەت بوو. پێغەمبەری خوا فەرمووی ئەی جوەیرە، ئەوی ناوی بڕە بوو، پێغەمبەری خوا ناوەکەی گۆڕی، ئەی جوەیرە هەتاکو ئێستا یانی لە نوێژی بەیانیوە تۆ لەسەر بەرماڵەکەی خۆت نەجوڵاوی تاکو ئێستا؟ فەرمی بەڵێ. فەرمی چیت کرد؟ فەرمی زکری خوام کرد، یادی خوام کرد، عیبادەتم کرد، دوعام. پێغەمبەری خوا فەرمی من یەک زکرم کرد چوار کەلیمەیە، ئەم چوار کەلیمە بە ئەندازەی ئەم هەموو دانیشتنەی تۆ خێری گەورەتر و زیاتر لە دانیشتنەکەی تۆ کە لە نوێژی بەیانیوە هەتا چێشتەنگا تۆ زکرت کردووە، من بە یەک زکر کە چوار کەلیمەیە خێر و سەوابی ئەو دانیشتن بۆم بنووسراوە. فەرمی بەقوربانت بم یا رب ئەو زکرە چیە؟ فەرمی سبحان اللە وبحمده عدد خلقه ورضاء نفسه وزینة عرشه ومداد کلماته. ئەم زکرە ئەوەندە خێرەکەی زۆرە بێ ئەندازەیە، یەعنی کەسێک لە نوێژی بەیانیوە دانیشێ تا چێژ زکر کا هێشتا خێر و سەوابەکەی ئەو چوار کەلیمە زیاترە. جا جوەیرە ئەو ئافرەتە بەڕێزە بوو ئەوەنە باش ئیمانی هێنا. بەهەرحاڵ هەر لەو غەزا بوو سەحابەکانی پێغەمبەری خوا پرسیاران لە پێغەمبەری خوا کرد صلی الله علیه وسلم لەبارەی عەزلەوە. ئەوەیە مەسەلەی عەزل شەر شەمی بڕیوە. ئەگەر کەسانێک بیانەوێ مناڵیان نەبێ دوور لە ڕووی جەنابتان، ئەو شەهوەتەی خۆی ناخاتە ڕەحمی ئافرەتەکەوە. پێغەمبەری خوا صلی الله علیه و سلم طبعا ئیجازەی دا، دروستە، عەزل لە شەرع شەرعیە، بەڵام پێغەمبەری خوا فەرمی لا علیکم الا تفعلوا ما من نسمة كائنة إلى يوم القيامة إلا وهي كائنة. حدیثەکە صحیح بخاری مسلمە. پێغەمبەری خوا فەرمی هیچتان لەسەر نییە ئێوە بەڕاستی بیکەن یان نەیکەن، چونکە هەر ئادەمیزادێک کە خوا بڕیاری دروستبوونی دابێ هیچ هێزێک ناتوانێت ڕێ لێ بگرێت، نە بە عەزلە نە بە ئەوی ترە، بە هیچ شتێکی تر نییە کە خوا بڕیاری دا و لە بەین کاف و نوونێک هەموو شتێکە بە کون فەیەکونی. هەر لەم غەزوە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم لەگەڵ ئەصحابە کە ماوەیەکی زۆر مانەوە، کاتێک کە گەڕانەوە مونافیقەکان دەستیان کرد بە قسە و قسەلۆک و هێنان و بردن و فیتنەی و ئەمانە. لەو کاتە یەکێک لە خزمەتکارەکانی حەزرەت عومەر بە ناوی جەحجاه کە مهاجری بوو، خزمەتکاری ئیمام حەزرەتی عومەر بوو و هەروەها لەگەڵ سینان کە ئەنساری بوو، بوو بە کێشەیان، شەڕیان دروست بوو. ئەو هاواری لە ئەنسارەکان کرد، ئەو هاواری لە مهاجرەکان کرد. پێغەمبەری خوا گوێی لەم هاوار و دەنگە دەنگە بوو کە خەریکە بەزمێک لە بەینی هاوەڵان دروست بێت. سیفەتی پێغەمبەری خوا وا بووە ویزەکیهم ویعلمهم الکتاب، تەزکیەی ئەصحابی کردووە، تەزکیەی نەفسیان، چونکە ئەگەر تەزکیەی نەفسیان نەکرایە ئەصحاب نەیانتوانی خۆیان فیدای پێغەمبەری خوا بکەن صلی الله علیه وسلم. بۆیە ئەو نەفسە کە جیهادی نەفسە لە عیرفان و تەسەوفا نەکرێت، ئینسان بەڕاستی نەفس بە هەدەر ئایبا، إن النفس لأمارة بالسوء إلا ما رحم ربي. ئەفەرموێ پێغەمبەری خوا فەرمی ما بال دعوى الجاهلیە، ئەم هاوار و دەنگە دەنگەی زمانی جاهلە چییە؟ وە خەریکی چین؟ ئەمە دعوها فإنها منتنە یا فإنها خبیثە، وازی لێ بێنن ئەم سیفەتە ناشینەتان، ئەم قەومیەت گەرایەتیە، ئەمە شتێکی بۆگەن و پیسە، خەبیسە. پێغەمبەری خوا فەرمی. ئینجا عەبدوڵای کوڕی سەلول کە بە بەزمەکەی زانی لەبەر خۆیەوە قسەیە کرد، وای زانی کەس لە چواردەوری نییە، عەقڵی وا بوو کە پێغەمبەری خوا خوا پێی ناڵێ، خوا بە پێغەمبەری خوای ناگەیەنێ. زەیدی کوڕی ئەرقەم گوێی لێ بوو، عەبدوڵڵا ئەیوو سەمن کەلبەک یەئکولەک، وەرە استغفر اللە یانی بەرامبەر ئەسحابەکانی پێغەمبەری خوا، بەرامبەر پێغەمبەریش ئەوەندە بێئەدەب بوو، وەرە ئەم سەگانە پەروەردەکە، قەڵەویان کە، جا دوایی بشتخوا. ئەم قسەی کرد و کۆمەڵە قسەی کرد و وتی مەگەر نەگەڕێنە بۆ مەدینە، ئەبێ ئەوەی کەوا خەڵکی مەدینەی بە عیزەتە ئەم زەلیلانە ناو مەکە دەرکا. ئێستاش هەیە داعی وەهابیمان هەیە، بۆ نمونە ئەڵێ بێ پێغەمبەر زەلیل کرێ، نەعوذ لەگەڵ ئەڵڵا کرد سەلەم چ فەرقێکی هەیە؟ چ فەرقێکی هەیە کە بڵێ پێغەمبەر زەلیل کرێ؟ نەعوذ بالله. ئەمە سیفەتی منافقان و قسەی منافقانە. عەبدوڵڵای کوڕی سەلەم قسەی کرد، زەید گوێی لێ بوو بۆ پێغەمبەری خوای باس کرد صلی الله علیه وسلم. حەزرەتی عومەر لەویا گوێی لێ بوو، فەرمووی یا رسول الله، کوڕە ئیجازەم بە با بڕۆم بام لە گەردنی ئەم منافقە، ئەمە پیس و خەسیسە، نەگبەت و بەبەختە، با ئیجازەم بە یا رسول الله. پێغەمبەری خوا فەرمووی واز لێ بێنە، دعه لا يتحدث الناس أن محمدا يقتل أصحابه، چونکە ناو خەڵکا بڵاوە پێغەمبەر ئەصحابەکانی خۆی بکوژێت. لەبەر ئەوە پێغەمبەری خوا حیکمەتی پاراستنی هەم حرمەتی ئیسلام، حرمەتی موسڵمانانی سەحابەکانی وا پاراست، فەرمووی واز لێ بێنە، ئێستا گەر من بیکوژم ئەڵێن پێغەمبەر سەحابەکانی خۆی ئەکوژێت. لێی گەڕن خوا زەلیلێکە. ئەجەر عەبدوڵای کوڕی عەبدوڵای کوڕی سەلول کوڕی گونای عەبدوڵا، عەبدوڵای کوڕی سەلول کوڕی گونای عەبدوڵا بوو، وتی یا رسول الله ئەگەر ئەمری کوشتنی باوکم ئەدەی، کوڕەکەی کوڕی چاک بوو، منافق نەبوو، ئیجازە بم خۆم بکوژم بۆی کەوا لەگەڵ هیچ مسوڵمانەکە خوێن نەکەوێتە بەینمان، باوکی من بەم خەسی و پیسیە بێ ئیجازە. پێغەمبەری خوا بێت نەخێر، باوکی تۆ ئێمە ڕێزی لێگرین، حرمەتی لێگرین. پێغەمبەری خوا فەرمووی سەر حیکمەتی پێغەمبەری خوا ئێمە مەکانەت و شوێنی هەیە لای ئێمە، بل نترفق به ونحسن صحبته ما بقي فينا، هەتا لە ناومانایە ئێمە پێمان خۆشە حرمەتی لێگرین، ڕێزی لێگرین و ڕەحم و سۆزمان هەیە بەرامبەری. پێغەمبەری خوا فەرمی صلی الله علیه وسلم. بەهەرحاڵ لە دوای ئەم قسە بۆگەنانە کە کردی کە سوڕەتی منافقون دابەزی. سوڕەتی منافقون دابەزی کە ئەو ئایەتانەی باسی ئەو حادیسە ئەکات يقول لئن رجعنا إلى المدينة ليخرجن الأعز من الأذل ولله العزة ولرسوله وللمؤمنين ولكن المنافقين لا يفقهون. طبعا ئەوان بۆچوونیان وابوو خوا فەرمووی ئەوان ئەو قسە دەکەن لئن رجعنا إلى المدينة ليخرجن الأعز من الأذل. ئەوەی کەوا ئەهلی بە عیزەتە زەلیلەکان دەرەکەن لەناو باش لەناو مەدینە، بەڵام نازانن منافقەکان تێگەیشتوو نین، نەفام و نەزانن عیزەت هەمووی بۆ خوا و پێغەمبەر و موسڵمانانە. إن العزة لله جميعا. ئەوە بوو بەهۆی ئەم قسەوە خوا وا زەلیلی کرد، وەڵڵا قەوم و کەسەکەی خۆی، کوڕەکەی خۆی، مناڵەکەی خۆی، ژنەکەی خۆی، کچەکەی خۆی، دراوسێکەی خۆی کە جاران عەبدوڵڵا هەر شتێکی بیوتایە با منافقیش بوایە، لە دوای ئەم قسانە وا زەلیل بوو، چونکە پێغەمبەری بە زەلیل ناوبرد. چونکە هەر کەسێک ئاوا بێ بەرامبەر پێغەمبەر خوا زەلیل دەکا. خوا بە پێغەمبەر إن شانئك هو الأبتر. جا کەسێک ئەمە قسە بکا و سنگ دەرپەڕێنێ بڵێ لئن رجعنا إلى المدينة ليخرجن الأعز من الأذل، خوا زەلیل ئەکا، دڵنیابن. وا زەلیل بوو وەڵڵا مناڵەکەی خۆی بە قسەی نەیەکرد، ئەوەندە بێزار بوو لەگەڵ گیانی خۆی عەبدوڵڵای کوڕی خەریک خۆی ئینتیحارە کرد، خوا بێ عیزەتی کرد. جا ئەمەش غەزوای بەنو مصطلق کە ئەو غەزا ئەم حادیسانە ئەم ڕووداوانە تیا ڕوویا و پێغەمبەری خوا صلی الله علیه وسلم حکمەتی خۆی بە خەرجدا، بە حکمەت و بە ڕەحمەتی خۆی بە شەفقەتی خۆی ئەو هۆزە هەموویان موسڵمان بوون، ئیمانیان هێنا و ئەسحابەکان چاویان لە پێغەمبەری خوا کرد، هەموو عەبد و کۆیلەکانیان ئازاد کرد و هەروەها پێغەمبەری خوا صلی الله علیه وسلم خوای گەورە سەربەرزی کرد و بە عیزەتی کرد و ئەوانەی پێغەمبەریان بە بێعیزەت ناوبرد خوا بێعیزەتی کردن کە عەبدوڵڵای کوڕی سەلول بوو کە هەر بە بێعیزەتی مرد و بە منافقی مرد. خوا لە هەموو لایەکمان خۆش بێ و لە هەموو لایەکمان ڕازی بێ. یا ڕەبی خوایە گیان نەتەپاڕێینەوە لەبەر خاتری ئەو پێغەمبەر نازدارە، لە خۆمان و باوک و دایکمان خۆش بە، عاقیبەتمان بەخێر بگێڕە، لە بەڵا و وەبا و نەخۆشی و ناخۆشی لامان دە. یا ڕەبی خوایە گیان بێ ئەدەبمان نەکەی بەرامبەری پێغەمبەری خوا و ئەسحابی پێغەمبەری خوا. یا ڕەبی خوایە شیفای دڵ و دەروونمان بە. یا ڕەبی خوایە بە ئیمانەوە بمانژێنە، بە ئیمان بمانوێنە. بە ئیمان و زیندوومان کەرەوە. یا ڕەبی خوایە لێت ئەپاڕێین لە ڕۆژی قیامەتشا لەسەر چیمەنەکانی بەهەشت لەگەڵ پێغەمبەر و هاوەڵانا بین، پێغەمبەری خوا لە دەفتەری تایبەتی خۆیا ناوی تۆمار کردبین کە ئەوانە سڵاوات لە پێغەمبەری خوا لێ ئەدەن، ئەهلی سڵاوات بین، ئەهلی قورئان بین. یا ڕەبی خوایە ئەو پێغەمبەرە بانگمان بکا و دەرمان نەکا بە دەستی موبارەکی ئەو پێغەمبەرە نازدارە ئاوی کەوسەرمان بەیتێ لە تینوێتی نەگبەتی دونیا و قیامەت ڕزگارمان بێ. یا ڕەبی خوایە گیان شیفای نەخۆشی خەستەخانەهامان بەی، گیر و گرفتی هەموو لایەکمان چارەسەر بفەرمووی، بەتایبەت ئەوانەی کێشەیان هەیە گرفتیان هەیە ناڕەحەتن بێتاقەتن داوای دوعای خێریان لێکردوین. یا ڕەبی خوایە کێشە و گرفتەکانی بۆ چارەسەر کە. یا ڕەبی خوایە ئەوانەی منداڵیان نیە منداڵی ساڵحیان بەرێ، ئەوانەی هەیانە و ساڵح نیە خوایە وەیان ساڵح کە، ئەوانەی هەیانە و مەفقودە و دیار نیە خوایە بە یەکیان شاد کەیتەوە. یا ڕەبی خوایە خۆمان و ماڵ و مناڵمان لە فیتنەی ئاخر زەمان پارێزاو کەی، لە فیتنەی مەسیح دەجال پارێزاو کەی، لە وەبا و نەخۆشی و ناخۆشی پارێزاو کەی. خوایە موحتاجی کەسمان نەکەی، خوایە بەس موحتاجی ڕەحمەتی تۆ بین. یا ڕەبی خوایە بەس موحتاجی ڕەحمەتی تۆ بین، خوایە بەس موحتاجی ڕەحمەتی تۆ بین. یا ڕەبی خوایە دەرگای خێر و خۆشی لە جیهانی ئیسلامی موسڵمانان بکەرەوە، بەتایبەت لە خاک و وڵاتی کوردەواریمان. آمين آمين. أقول قولي هذا وأستغفر الله لي ولكم ولسائر المسلمين. السلام عليكم ورحمة الله وبركاته.